ڕۆژی خۆشەویستی. ڕۆژێ بۆ خۆشەویستی بەشم ناکا. ڕۆژێ بۆ خۆشەویستی بەشم ناکا. مانگیش بە یەک گەشتی دڵخۆشم ناکا. ساڵیش بە یەک سەمای خۆر گۆشم ناکا. سەدان مانگ و دەیان ساڵم گەرەکە. سەدان مانگ و دەیان ساڵم گەرەکە. دەیبەخشم ئەمن هەموو ئەم زەمەنە. بۆ ئەوین نەبێ بۆ چیمە ئەم تەمەنە. عەشق لای من سیحرێکە سەرسوڕمانە. هەست و سۆزە دڵێکی میهرەبانە. هەست و سۆزە دڵێکی میهرەبانە. عەشق لای من سەرنجی تێڕامانە. چاوگی هێزی ناخ و ڕۆح و گیانە. تیشکی خۆرە بۆ زەوی هەوێنی ژیانە. تیشکی خۆرە بۆ زەوی هەوێنی ژیانە. عەشق باوەشی دایکە بۆ کۆرپەکەی، پێخەفی خەوە دەسرازەیە بۆ لانکەی. ژوانی نێوان مانگ و ئەستێرەی شەوانە، ئاوازی بولبول و قاسپەی کەوانە. چریکەی چۆلەکە و چریوەی پاساری، سوبحی بەخێری بەرەبەیانە، سوبحی بەخێری بەرەبەیانە. عەشق ئاوە بۆ هەتوانی ئەم زەمینە، سوراوی ماڵاوایی خۆرنشینە، ئاسمان ئاشقە ئەشقی ڕەنگی شینە، شایی هەر بۆ شادییە عەکسی شینە. ئاشقی ڕاست دەزانێ ئەشق سەمایە، گەورەترە لە حەز کەیف و سەفایە. نە جەنگە نە سەختە نە شین و جەفایە، نەوەک نەخۆش کە عەوداڵی شیفایە، نەوەک نەخۆش کە عەوداڵی شیفایە. هەر کەس لە عەشق تێنەگا هەرگیز بە ژینی ڕاناگا، هەر کەس بێژێ عەشق درۆیە خۆی مردوو بێ ڕەنگ و بۆیە، خۆی مردوو بێ ڕەنگ و بۆیە.